انا من صلي 2018 بمناقشه دکتوراخه هم له خرطوم پای تخت سودان بم لوې پیونديم کړ بجنابي ما مستو له دوحه بو فرموي فلان روش د مؤتمر شي عالمي له سرابوري اسلامي و چنتي معالجهي حشاري او بیکاري له سودان له هل يوم نش بشداريم ک خوشبختانه جناب دکتور لوې وەرقەیەکی بەحسی پێبوو بۆ پێشکەشکردن کە جێگەی سەرسومانانی هەموو کەسپ و لە ڕاستیا بە ناونیشانی کافی لتنمیە. بەسە بۆ گەشەپێدان، بۆ چارەسللکردنی دوو نەخۆشی گەورەی پڕمەترسی هەموو مرۆڤایەتی نەومەتی ئیسلامی بەتەنیا. هەرچەند بەداخەوە، نیوەی مینەتیەکانی هەژاری و بێکاری کەوتۆتە بەر جیهانی ئیسلامی لە کاتێکە جیهانی ئیسلامی،

هاتووە نەخشەڕێگایەکی دروست و وردیدا ناوە بە شەش قۆنااخ بۆ ئەوەی چۆن هەنگاو بنڕێ و ئەم وەرە قە بەحسیی تەقدیم کردەوە بە نزیکەی دەوڵات بۆ چارەسەرکردنی هەژاری و بێکاری، بەڵام بەداخەەوەک و پێویست پێشوازی لێ نەکراوە هەندێک گوڵاست پێژوازیان لکرد و وەکو قاتەر و مثل پێشوازی لێککرد لە سەردەمی جنابی موورسی شەهید بە ڕەحممت بێیانی بەڵام بەداخەوە ئینقللا و گۆڕانکاری سیاسی وایکرد کە ننتوانێت سەرکەوتوبێ و دوواجار نەک هەر ئەوەی کە جنابیمەمۆسەقەرەداغی لە چوارچێوی قسەکردنە. ئاماژە و بەحس و پرۆژەکانی خۆی بەهێڵێتەوە بە جوودی مالی خۆی بە داعمی خۆی لە سۆمال هاات بە 200هزار دۆلار ئەم پروژەیە جێبەجێ کردووە و هەنگاوی بۆ ناو بەردەوا متابعایاکات. بە باوەڕی من ئەم پرۆژەیە زۆر لە پێترە لە باننگ جریدان، بانکی فوقەرای مححەممەد یوننس کە لە بەننگلاشی دیدی شێودەسی پێکرد تا ئێستا نزیکەی سیەنگزە خڵاتی جیهانی لە سەروەلگرتووە. چونکە ئەوەی محەممەد یونست پشت بە فائیددەی بانکی و ڕیبەوی ئەوەسێ بەڵام ئەمەی جناببی قەرەداغی پشت بە معاملاتی مالی ئیسلامی خاڵی لە هەر حەامم و شووب پەیەک. بۆیە پێی وایە لە هەر وڵاتێککە ئەم پروۆژەیە تەبەنی بکرێ سرەتا ئەبێ 1 ملیۆن کەس لە خەڵکی بێکار وهژار وەر بگیرێ لە ڕێگەی ب ن مۆڵەوە پرۆژەی بچووکەوە هەر کەسێک. زۆرترین بەشداریکردنی بۆ تەمویل و پارەدارکردنی کەمتر نەبێت لە 55000زار دلار بە شێوەیە کە بە 600 ملیۆن دلار بۆ نموونه ئەوەی کە ئەمڕۆ لە کوردانی ئێمەیە باسی بێکاری و هەژاری و هات نە سەرژادەی خەڵکو و دەسەسانانی دەسەڵات و حکوومەت ئەمە عیبەیەکی گەورەیە وەڕاستی عیب ئەتوانین ئێمە لە ماوەی حەوت بۆ ده ساڵ، هەموو ئەو مینەتیانەی کە ئەمڕۆ خەڵکی ئێمە لە بێکاری لە هەژاری پێوەی ئەناڵێنێت لەبەر ڕۆشنایی ئەو پلان و نەخشەی کە جەنابی قەرەداغی دایناوە ئیاقتیدا بەوەی کە سید نە عوم وح دوور عومەرەکە و بە تایبەتی و عومری کوڕی عبدول عەزیز جێبەجێی کردووە لە پێش ئەوانیشەوە سیدنەی و سف عی سلام لە مرا جێبەجێ کردو و ئەتوانین لە ڕیشکەوە هەژاری و بێکاری دەربهێنین. اما اگر اراده هبه اگر پاپوشتی هبه بداخوه يعني